بەرزان و خۆشویستان لێرەدا باسی داوازانی ڤیدیۆی تیکتۆکەکەم بێ لۆگۆیان بە بەرنامە کە لەم دوایانە خەڵک کێشەی زۆر بۆ دروست بوو چەندە فێرکاریەکە زۆر دوو کێشە چکام زۆر زۆر بەرنامە و سایتم بۆ داناون سەرەتای ئەمە چی ەکەین بۆ نمونە کە ئەی دۆزنەوە لیکەکە کۆ بێ کۆپی بکەی پاشاچی نەم سایتە لێرە پێیستی ەکەین داونلۆد لێرە بە ئێم پی سری ئەڵە داونلۆد ئێمەوانم ئەمەوان ناوێ لەم دوانە بەشێکان هەڵبژێنی ئەین لۆگۆی لەگەڵ نەبێ کاتەداخێنەوە ئەم بەشی خوارەوەکەین شیر لێرە ئەچینە بەشی سیف تو فایل پاشان سیفەکەین دەبینی چاوەڕێەکەی تاتەوە بێت وین لێرەیە هەیە ئێستا گە بچینە مای فایل ئەیکەینەوە ڤیدۆکە لێرەیە هەر ئەم شەیدا ئەکەین پاشان سیف ڤیدیۆ ئێستا ئەچێتە ناو کامێرا ڕۆڵەوە دەناکەین ئەبێت چوبێتە ناو کامێرا ڕۆڵ ئەبینی تایەتی ئێستا سایتی دووەم ئیش پێیەکەین کۆپیەکەین لە سەفەریان لە هەر شوێنێک بێ ئەیکەینەوە سایتی دووەم دایانێنەوە لێرەیە پاشان ئەچین ئەو ئەچینە سایتەکەەوە لەوێ پێیستی ەکەین داونلۆد چاوەڕەکەین تاتەوە بێ پاشان ئەم سێبەشەمانەیە ئێمە بەشێکان هەڵبژێرین ئەمە داخێنەوە بۆ منە ئە یەکسە داونلۆد ویسمان ئەو داونلۆدی هێنا داونلۆدی ەکەینی تێ توانی سێڤەرەکانی کە سێ سێڤەریا بوو توانی ئەوانی کە ئەبین چۆتایەوە ساچینە مای فایل بە هەمان شێوە وەکو جارەکەی کە ئەیکەینەوە ڤیدۆکە پاشان ئەم شەیری خوارەواکەین لێرەیە ئەبێ بچینە سیف تو فایل ئێستا ئەبێ چوبێتە کامێرا ڕۆڵ باسی سایتی سێیەم ئەکەین کۆپی ەکەین ئەم جارە لە سەفەریدا ئەنێنەوە کە لە سەفەریدامان نایەوە ئەچین لینکی ڤیدیۆیە گێنین ئەچین لە سایتەکەی دا ئەنین وەکو جارەکەی تر لێرەیە پێیست داونلۆد چاڕێەکەین تاتەوە بێ ئەمە بەم شێوەیە تەواو بوو لێرەدا ئەمانە هەموو ئاتێم لینکانە ئێم پی سری شیتیایە ئەمە هەڵبژێریم بۆ نمونە کەی نەکە کرداخێنەوە ئاوە پاشان ئەم شەیرە ئەکەین کە شێرمان کرد وەکو جارەکانی کە ئەبێ هین هەڵبژێرین ئەبێ ببوورن یەکێک لەمانە هەڵبژێرین چاوەڕێکی داونلۆدی هاتە پێشەوە هەرڕێک وەکو فایلەکانی کاچێتە ئەو بەشەوە ئێستا بچین زین لێرەیە هەیە ئەبین لێرەیە هەیە ڕێک ئەم شەیدا ئەکەین و ئەبینەوە ناو کامێرا ڕۆڵ سیف تو سیف ڤیدیۆ پاشان زین سایتی چوارەم ئەمە سایتی چوارەم کۆپی ەکەین لە سەفەریدا ئەنێنەوە پێیست لێرە لینکی ڤیدیۆیەکی کە ئەهێنین تیکتۆک باشی کاکە کۆپی باشی کاکە گیان فەرموو بۆ کوێچی دەخۆش کاکە باشیمان کرد ئەچینە سەفەری لە سایتەکە یادانین ببورن کۆپیە پێیستی ەکەینەوە گێت ڤیدیۆ لێرە تا فۆرکەی تایە چاوەڕێەکەین تاوەتەوە بێ ئەمانەمان ئەیاتێ نە واتەرمارک تەنها بە ئۆدیوان بەدەنگ ئێمە ئەمە هەڵبژێرین ئەم لینکانە داخێنەوە کە پیشانیە چکە زۆر جار لینکە کرێنەوە چاوەڕێەکەی تا ڤیدیۆ کاکرێتەوە یان بە
ئەگە ئەوەی شینەکرد دووەم دانە بە زەمیان وە هینەکەی پێ لۆگۆی هینەکەی پێوەیە لۆگۆیەکەی پێوەیە با ئەمەم بکەیم زانی هێنێت ئەمین ڤیدیۆکە هێنا تاکسی تۆ توانی تاقی کێوی بێ لۆگۆکەش بەڵام ئەمە زۆری نەکە سەیف تو فایل شکایەکەم دانیان بێ لۆگۆ بوو سەیف تو فایلەکەین پاشان سەیفیەکەین ئێستا هەبێ لەم بەشەیە هەبێت ئەمین لەم بەشەیە هەبێت بام جارە بیکەینەوە تاکسی ببەرن دەستی لەسەر ڕاگرینەوە تاکسی باش کلیک لەم داونلۆدا ئەکەین کە کرایەوە بێ یەکسەر شێری یەکسەر سەیف تو فایل سەیف پاشان کلیک لەم داونلۆدا ئەکەین تاکسی کە ئەوە بۆ شێوەیە وەستا پاشان لێرە کلیک لە ئەم شەیدا ئەکەین زۆر جارە بێ زۆر هەوڵ بێ تا هینەکە داونلۆد دەکەی چونکە ڕیکلام و شت نایە ڕاستی ڕیکلامی زۆر تیایە بین ئێستا چۆتە ئێستا چۆتە هینەوە فایل لێرە ڤیدیۆکە ئەکەینەوە پاشان شەیدی ئەکەینەوە دیسانەوە جارێکە سەیف تو فایل ئێستا بێت چوبێتە ناو کامێرا ڕۆڵ زانی وایە ئەمین چۆن ناو کامێرا ڕۆڵەوە ئەمە چوار سایت ئێستا باسی بەرنامەکانی ئایفۆنەکەین سێ بەرنامە سێیڤتۆک خۆمان نەزانی سێیڤتۆک هین نەماوە لەم دوایانەیە لە کار کەوتووە ئەم باسی ئەم دوو بەرنامە یەکەم ریپۆست فۆر تیکتۆک ئەبێ یەکەم جار لینکی ڤیدیۆکە بێنین پاشان لێرەیە دەیانینەوە کۆنتنیۆ من کاسڵەکەین کۆنتنیۆ ئۆکەی بزانین چیە پێشانەیە ئەمە لابین چاوەڕێەکەین ئەمانە لابین دایخێنەوە هەر کۆنتنیۆ بکە داخەوە لینکەکەمانە ناپاشان کۆنتنیۆمان کرد ئەمانە ڕیکلامانە داخێنەوە ئەگەر بەرنامەکە لای تۆ ئیشی نەکرد بیست ڕەوە دایبەزێنەوە سەیڤ زاری وایەتە دەرەوە لە بەرنامەکە لینکەکە هەر کۆپیەکەی نوێنینەوە ئێرە بۆرن زاریوا مستعمە لە بێبەدانەکە بیست ڕەوە دایبەزێنەوە من هەنگاو بکە سە لێرە کۆپیەکەین دانینەوە ئەم ڕیکلامانە داخین لێرە ریپۆستیان سەیڤ پاشان سەیڤ ڤیدیۆ ئۆکێ سابێت چوبێتە ئێرەوە ئەبینین هاتۆتە ئێرەوە بەرنامەکەی تریش لە ئایفۆنە ئەم بەرنامەیە سەیڤ تیک ئۆپن تیکتۆک باشترین ئیلاسکە من سێ ساڵان ناو بابەتەیمە کەوا نەخۆشمان کرێنەوە ناو بەرنامەکە پاشان هینەکەین ئەمانە لابین سەیڤ ڤیدیۆ نۆ وەتەرمارک پاشان سەیڤ ڤیدیۆ ئێستا بێت چوبێتە ناو
امین هاتو تنو کامیرا رو استان زال اندروید باس چکین هر بجدی ما بجدی اما کاچی بو سیارا کری زور زور ناشیدی بس ببرنامانا این خوام سی دو ورقم بیا کاچی بو سیارا کری اکسل لب برنو استامنی که کما کپی کدو اچینانا برنامه تاب براوسر یعن دیدی منجر هر برنامه یک بیلیریا که پیستید کر بزوی لوگو در خالمانه که پیستید کر یک سر داونلود اکری یک سر کرد و یک سر داونلود بجدی ما بجدی پاشان که چو بسی داونلود دیره شو زور زور ناشد که چو بشی داونلود ببورین امریک لامانه نه یاله که چو بشی داونلود لبه و اتوانی ببازه با کامیرا رو کاتم بوسه عرق ریخسل مالو پاشان لخوارو ام می اکی اما کاتم بوسه عرق ری زور زور ناشری پاشان لیر سیف تو فایل ام بهم برنامه کانی داونلود اکی کاتم بوسه عرق ریخسل مالو برنامه فایل گه برنامه تا براوسه ما بره لگا خو تعبیه ما بنت ما خو اکس کلاس نا داونلود ویدیو کانی ما می بوچی تیک توک اشی بدو ما تاسیر اخی اخی بو اندروید ايش بس یکین سرتا او لینکی هنی سایت باسه کم ل سایت او داونلودی کی سایت اکان چین اما باب که تو ام سایتی پنجم باسه کم ل اندرویدا کپی اکیم بودن سایت اکا یکم جار ما کپی ل کروم آبی که تو کروم برنامه کروم اکی نوا ببودن برنامه کروم ام سایت اکینو که پیست مان کرد استاس این لینکی او ویدیو یوتیوب ای تیک توک یعنی با بشین سا تیک توک لینکی ویدیو یک بینین با بکریتو سا بونن ام لینکی ام ویدیو کپی که کپی مان کرد اچین او سایتا پاشان لێرێ دەهێنین لینکەکە پێست دەکەین دەزڕاگرین تا کرێتەوە پێست پاشان داونلۆد چاوەڕێیەکەین ئەمە ناکرێتەوە ئێمە هینەکەین داونلۆد دەکەین داونلۆد تراک داونلۆد تراک پاشان چاوەڕێیەکەین لە خوارەوە تا تەواو بێت لە خوارەوە تاو بیانو سید فینیشی دو استم نوم داونلود کدو بایا و اچین سید کن لبزاین لگلریا هیا استاز ابینین سید کن لگلریا هیا لبشی داونلودا استا اگر سایتی که که بینین سایتی که تاقی کن او سایتی ششم سایتی ششم کلیکی لێ بکەیان برۆ بیکەوە لە گوگل کرۆمە ئێستا لینکی ڤیدیۆیەک دانین ئەمجارە ئەو ڤیدیۆیە نەبێت ڤیدیۆیەکی تر بێت ڤیدیۆیەکی ڤیدیۆیە لە زمانی فارسی ئەبێ بە موختەسار و موفید ئێستا ئەبێ چین دەهێنینەوە لەم سایتەیە چاوەڕێ یەکەین سایتەکە بێ لە بەرنامەی کروم بکەینەوە باشترە ئەو سایتی کە پێی داونلۆد دەکەی بۆنە پێست یەکەین کە پێست مان کرد لینکی ڤیدیۆی تیکتۆکەکە هێنین بۆنە ئەم ڤیدیۆیە بوو موختەسار و موفید لە زمانی ئینگلیزی ژە دەبێ بە This is short and sweet This is short and sweet باشان ئەچینەوە ئەو بەرهێنە ئەو سایتە استای ملی ریالی که که دانی نوا پیست داونلود چاره یکین امین یه نوساو داونلود تراک که لینکه که من دانا ام دو بشه دروی سبه داونلود وطرمارگ یعنی وز وطرمارگ اگر دوم دانا وز وطرمارگ یعنی لوگو که پیشانه چاره که این تا داو اتاو بید که با کرتی و با پختی چاره که این تا اتاو بید اگر نیکر زر ای که ای که نوا یعنی برم لینک که داونلود که نوا
داونلۆد سەبزانین زیاد بووە ئەبینین جارێ داونلۆد نەبوو بە یەک دوزایی کەش تاقی کێنەوە داونلۆد دەستی لەسەر ڕاگرین داونلۆد ڤیدیۆ ئەبینین ئێستا ئەبێ داونلۆد بووبێت زاین لە گەلەریە هەیە ئەبین لە گەلەریە هەیە سایتەکانی کەش پێویست ناکا باسکەم چونکە هەروەکو ئەوەیە داونلۆدکردنەکەی ئەم چەند سایتی تر سایتی حەوتەم و هەشتەم ئێستا باسی بەرنامەکانەکەین لە ئەندرۆیدە بەرنامەکان چۆنن سەرەتا بە بەرنامەی تیکتۆک داونلۆدەر دەست پێیەکەین تیکتۆک داونلۆدەر بەڵام تیکتۆک لایت ئەم تیکتۆک لایتە سەد ملیۆن بەش داونلۆدی هەیە لە پلەی ستۆرە نیە من لە ئای پی کەی کوێر لینکەکە بۆ داناون کە کردەوە ئەتوانی داغڵی هینەکە ئەتوانی بە ئیمێڵ و پاسۆر داغڵ بیت کە داغڵ بوویت بە ئیمێڵ و پاسۆر دەکەت ئەشتوانی داغڵیش نەبی بە زۆر باشتە داغڵ بی پاشتر سەیڤ لۆکەڵ گەلەری کە دەست لەوەیە دانا ڕێک ڕاستەوخۆ ئەچێتە ناو گەلەریەکانتەوە بزانی وایە ئەبینی ڤیدیۆکە ڕێگاتۆتە کامەرەوە پێویست بە هیچ شتێک ناکە لە لینک کۆپی کردن نە هیچ ئەمە تیکتۆک لایت بەس بۆ ئەندرۆید ئەمە بەرنامەی یەکەم بەرنامەی دووەم ئەم ڤیدیۆ داونلۆدەرە لینکی ڤیدیۆکە یێنی ئێستا چی لینکی ڤیدیۆیەکی تیکتۆک یێنین لینکی ڤیدیۆیەکی تیکتۆک یێنین با لینکی ڤیدیۆیەکی تیکتۆک یێنین سەبوونی ئەم لینکە ئەمە کۆپی پاشان ئەچینە ئەم بەرنامەکەوە چاوەڕێکەین ئەمە لابین ئەم لینکەی پێشووتر ئەمە هەمووی لابین پێیستی یەکەین ئەو لینکی ئێستا کۆپیمان کردا هەولۆ دەکەین ئەبین فەیڵت ئەم بەرنامەیە دیارە کێشێتی هەیە پێشتر پێم داونلۆد کرد بوو هیچ کێشێنە و نازم بۆ بەرنامەیەکی کە تاقیکردنەوە کێشە نیە ئەم بەرنامە داونلۆد فۆر تیکتۆک ئێمە نیکەکەمانێ ناوە لێرە پێیست یەکەین پاشا چاوەڕێەکەین سەیرەکەین ڤیدیۆکە لە خوارەوە کرایەوەتەوە داونلۆدەکەین لێرە ئەڵێ بە بێ لۆگۆیان بە لۆگۆ ئێمە نەو وەتەرمارکەکەین لۆگۆی نەبێت چاوەڕێەکەین ئەڵێ لە سەدا نەوەت پاشان ئەمە ڤیدیۆکەیە توانین بیکەینە توانین بیسڕینەوە توانین شێریکەین بۆ ناو بۆ یەکێکی بنێریان بۆ هەشتێک دوایی ئەمە ناوێن ئەمە لێرە ئەم دوو ڤیدیۆمان داونلۆد کردووە توانین لێرە دەستی لەسەرا گرین و بیسڕینەوە پاشان بۆ خۆی دوایی زیا ئەبێ لە گەلەریە دوای ماوەیەک زیا ئەبێت دوای تۆزێک یەتە بەشی گەلەریەوە ئەو ڤیدیۆی ئێستا ئەوەتە ئا داونلۆد وەتەرمارک بین هاتووەتە ناو هینەوە ئەمە ئەو بەرنامەیە بەرنامەیەکی تر ئێس ئێس تیکتۆک سەرەتا ئەمە بەچین لینکی ڤیدیۆیەک بێنین با لینکی ڤیدیۆیەک بێنین ئەمە کۆپی پاشان ئەچین لە بەرنامەی لەم بەرنامەیەدا ئەنین پێیست لینکەکەین داونلۆد چاوەڕێەکەین چاوەڕێەکەین تا باشان لێرە ئەتوانین بیسڕینەوە ڤیدیۆکە لێرە ئەتوانین شێریکەین پاش تۆزێک سەیرەکەین ئەبێ ئەو ڤیدیۆیەش هاتبێتە ناو هینەکانەوە داونلۆدەکان ئەبین لێرە نووساوە داونلۆد بووە ئەمەش بەرنامەیەکی تر سەیڤ تۆکەکە جا کێشەیتیە ئەمە تیکتۆک داونلۆدەر ئەچین لینکەکە یێنین جارێ بە لینکی ڤیدیۆیەک بێنین ئەمە زاداخێنەوە با لینکی ڤیدیۆیەک بێنین لە تیکتۆک ئەمە کۆپی لینک
پاشان ئەچینە ناو بەرنامەکەوە یەکسەر ئەڵێ بە واتەرمارک یانی بە هینەوە بە لۆگۆیان بە لۆگۆ بەرنامەیان بە ئێمپیسی ئێمە دووەم دانە هەڵبژێرین باشە چاوەڕێەکەین تا تەواو بێت ئێستا تەواو بووە بزانین لە گەلەریە هەیە زانین لە گەلەریە هەیە ئەبینین زیاد دەبێت ئەوە تا زیاد بووە ئیتر بەرنامە زۆر زۆرە من لینکی ئەم بەرنامانەم هەموو بۆ داناون 1 2 3 4 5 6 ئەمانەش هەمووی بۆ ئەوەیە هەموو یەک شتە کۆپیەکەی دوایی ئەچێتە ناو گەلەریەوە نزیکەی 12 بەرنامەم بۆ داناون بۆ ئەندروید نامە ڤیدیۆکە زیاتر درێژ بێت و هەموو یەک شێوەی هیوادارم سوودی هەبێ بۆ هەموو لایەکتان چۆن لە ئایفۆنا بە بەرنامەکانی تری داونلۆد ڤیدیۆی تیکتۆک داونلۆدەکەی لە ئەندرۆیدی شاوایە لینکی ڤیدیۆکە کۆپیەکەین پاشان ئەچینە بەرنامەی سنەپتیوب تر بەرنامەی سنەپتیوب بێ ڤیدیۆ دێت بێ ڤیدمەیت بێ تم بەرنامەم زۆر پێیە 12 بەرنامەم پێی داونلۆد لێرە پێیستیەکەینەوە پێیستیەکەین کە پێیستمان کرد چاوەڕێەکەین تاکرێتەوە ڤیدیۆکە یەکسەر داونلۆد دروست بۆ لێرە داونلۆد یەکەین ئەگەر نەیکرد بەمە تۆ بە سنەپتیوب بیکە کە پێیستت کرد داونلۆدیکە چاوەڕێەکەی بزانی ئێستا داونلۆد بووە زانی داونلۆد بووە ئەو ڤیدیۆی ئێستا ئەبینین داونلۆد بۆ نووسا سنەپتیوب